بەمریکاوە 16 دەوڵەت لێک ڕاگەیەندراوی هاوبەشدا سەرکۆنەی ئەو توند و تیژیانە دەکەن کە هێزە چەکدارەکانی عراق دژ بە خۆپیشاندەران بەکاری دەهێنن. وڵاتەکانیش پێک دێن لە یەکێتی ئەوروپا و ئەمریکا و کەنەدا. بەڕای شارەزانی زانستە سیاسیەکان، ئەما سەرەتای پێکهێنانی جۆرێکە لە هاوپەیمانی سیاسی کۆمەڵگەی نێودەوڵەتی دژی عراق. ئەم حاڵەتە عێراق لەسەر ئاستە نێودەوڵەتەکە دەخاتە دۆخێکەوە کە دۆخی پاشەکشە و دۆخی کەنارخستن و دۆخی دوورخستنەوەی عێراق بێ لە ناوەندە سیاسی و گرنگی و تەنانەت لە مەحفەلی دیبلۆماسی نێودەوڵەتی و لەسەر ئاستی ناوخۆش ئەم کاردانەوە توندی حکومەتی عێراقی بەرامبەر بە خۆپیشاندەران بە دووری نازانم عێراق بخاتە دۆخێکی ئاڵۆزترەوە و عێراق بگەینێتە قۆناغی شەڕی ناوخۆ لە نێوان پێکهاتە سیاسی و پێکهاتە ئاینی و پێکهاتە مەسەبەیەکان لە عێراقە. بە دووری نابینم کە ئەم وڵاتانە لە ئایندەیەکی نزیکیان دوورە بیر لە سەپاندنی سزا بەسەر عێراقە بکەنەوە، جا سزاکە ئابووری بێ یاخود سیاسی. ڕاگەیەندراوەکە دوای ئەوە دێت کە هێزە ئەمنیەکان لە هەوڵدان بە زەبری هێز کۆتایی بە خۆپیشاندانەکان بهێنن. ئەمەش یەکەم جار نییە کۆمەڵگەی نێودەوڵەتی و نەتەوەیەگرتوەکان هۆشداری لەم شێوەیە بدەنە عراق. لاگەری بەردەوامبوونی دۆخەکەش بەم شێوەیە، پسپۆڕێکی پەیوەندی نێودەوڵەتەکان ڕایوایە ئەمریکا پەنا دەباتە بەر ئەو کارتەی لە دەستیدایە کە دروستکردنی هەرێمێکی سەربەخۆی سوننەیە. ئەوان ئێستاکە پاڵپشتی گۆڕانکاری دیکەن کە بەرژەوەندەکان ئەوان لەگەڵی بخوازێ کە احتمالی زۆرەی کە لەو گریمانەنا عێراقدا بەش بێتە سەر سێ هەرێمی جیاواز، هەرێمێکی شیعی، هەرێمێکی سونی و هەرێمێکی کوردی، کە ئەمە چانس و حاڵتێکی باش بۆ عێراق بەگشتی هەرێمی کوردستان دێنێت کە فرسەتێک دێت کە بتوانن دەستور جێبەجێکرێ و بتوانن بەرەو قۆناغێکی نوێ بچین. بەڵام لایەنێکی دیکە، گریمانەیەکی دیکەوەیە ئەگەر بە ئەو خۆپیشاندانانە بەو شێوازە بەردەوام بێ، حکومەتی عێراقیش وەڵامدانەوەی نەبێت و نەتوان حکومت پێک بێنن، عێراق بەرەو بارودۆخێکی ناهەموارتر و خراپتر دەچێت کە احتمالی سەرهەڵدانی شەڕی ناوخۆیی بکەوێتەوە لە عێراقە. ئەمە کۆتا هەڵوێستی کۆمەڵگەی نێودەوڵەتی نییە. ئەگەر هەوڵەکانی هێزە ئەمنیەکانی عێراق بۆ کۆتایی هێنان بە خۆپیشاندانەکان قوربانی زیاتری لێ بکەوێتەوە، مەترسی ئەوە هەیە کۆمەڵگەی نێودەوڵەتی سزای قورس بەسەر عێراقدا بسەپێنێت، دوازار خەڵکی سڤیلی سەرشەقامەکانیش تێیدا زەرەرمەند بن. نەورەس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.